سەدان جوتیار و خاوەن باخی هەنجیر بەرهەمی ڕەنج و ماندووبوونیان هێناوە و لە پارکی گەشتیاری مهناز لە قەزای تەقتەق یەکیان گرتووە بۆ خستنەڕوو بە بازاڕکردنی بەرهەمی هەنجیر. ئەمە چوارەمین ڤیستیڤاڵی هەنجیرە لە تەقتەق کە وەزیری کشتوکاڵی هەرێمی کوردستان و بەرپرسانی ئیداری قەزاکە بەشداری بەڕێوەچوونی ڤیستیڤاڵەکەن. قایمقامی قەزای تەقتەق دەڵێت، لە چوارچێوەی پلان و پرۆژەی قوباد تاڵەبانی، جێگری سەرۆکی حکومەتی هەرێم، بە ناوی گەشت و کاڵ، بە هەموو توانایان پاڵپشتی ئەم ڤیستیڤاڵانە دەکەن کە دەبێتە هۆی ساغکردنەوەی بەرهەمی جوتیاران و دابینکردنی داهاتی ئابووری باش بۆ جوتیاران. ئەمە چوارەم ساڵە کە من دەست بەکار بوتم فیستیڤاڵی هەنجیر دەکرێت لە شاری تەقتەق ئەمیش دەکەوێتە چوارچێوەی ئەو پرۆژە پرۆژەی کە بەڕێز کاک قوباد تاڵەبانی پرۆژەی گەشت و کاڵی ڕاگەیان کە تێکەڵکردنی کشتوکاڵ لەگەر گەشتیاریە بۆی بتوانین هەلی کار بۆ گەنجانمان بۆ خەڵکی کوردستان بدۆزینەوە ئەوەندە هاوڵاتیانمان پێویستیان بە حکومەت نەبێت بۆ دامەزراندن و کاریان بۆ بدۆزێتەوە. قەرەباڵغی و ئامادەبوونی ڕێژەیەکی بەرچاوی هاوڵاتی لە چوارەمین ڤیستیڤاڵی هەنجیر ببووە جێی دڵخۆشی جوتیاران، بەهۆی بەپیتی خاک و ناوچەی تەقتەق جوتیاران داواکارن حکومەت زیاتر گرنگیان پێبدات کەموکوڕیەکانیان چارەسەر بکرێت. ئەو هەنجیرە بەروبوومی ناو خۆمێ قەزای تەقتەق ئەو دێهاتانەی دەوروبەری قەزای تەقتەقە بۆ شارەکانی کوردستان سلێمانیە هەولێرە بۆ کەرکوک دەڕوا بەس بەڕاستی ناگاتە خوارو لەبەر جەوەکەی زۆر گەرمە هەمووی ناو کوردستان ساغ بێت بەڕاستی بەرومەکە شەمی خۆ خۆماڵیە و هەنجیرەش زۆر جوانە و بێ دەرمانە. ئێمە یەک کێشەمان هەیە ڕێگاوبانمان تۆزێک خراپە دەنا لە ڕووی گەشتاریەوە زۆر زۆر باشین لەخوا بەزیاد بێت بۆ ناساندنی بەرهەمەکان زۆر پێویستە ساڵانە بەڕای من ئەگە ساڵانە لە مانگی شەش جارێک بکرێ بۆ مەسەلەی قەیسی و با بیبەر و باینجانەوە شتە لە مانگی هەشتیش بۆ هەنجیر بکرێ لە مانگی دەش بۆ هەنار بکرێ زۆر پێویستە یانی ساڵێ دوو جار سێ جار بکرێ پێویستە. فیستیڤاڵە نەبایە کەس نەیزانی هەنجیریشمان هەیە لەم شارەی خۆمانە شتێکی زۆر زۆر ماقولە بەڕاستی ئێمە دەست خۆشیان لێ دەکەین بۆ ئێمە زۆر گرنگە بۆ فەلاحی ئەم سنوورە بەڕاستی دەست خۆشیان لێ دەکەین لە حکوومەتی هەرێمیش دەبێت پاڵپشتمان بێت لە هەموو ڕوویەکەوە لە ڕووی وەڵایی فەلاح مەغدورە لەم سنوورەی بەڕاستی. ئەو هاوڵاتیانەی ڕوویان لە ڤیستیڤاڵی هەنجیری قەزای تەقتەق کردبوو، لە ناوچەی جیاجیای کوردستانەوە هاتبوون، هەریەکە و بەپێی پێویستی هەنجیریان کڕی. جگە لە بەبازاڕکردنی بەرهەمی هەنجیری جوتیاران، لە ڤیستیڤاڵەکەدا هەلی کار ڕەخسابوو بۆ چەندین ژن و پیاو کە بە خواردنی جۆراوجۆری کوردەواری و کاری دەستی ژنان بەشداری ڤیستیڤاڵەکە بوون.